لە هەولێر ئەنتیکەخانەیەک هەیە کە خاوەنی ئەنتیکەخانەکە نزیکەی 50 ساڵە خەریکی کۆکردنەوەی ئەو شتومەک و ئەو کەلوپەلانەیە کە گزارشت لە فەرهەنگ و فۆلکلۆری هەولێر و هەروەها شارەکانی تری کوردستان و هەر چوار پارچەی کوردستانەکات. دوکانێکی بچووکە لەسەر شەقامی سیمەتری هەولێر، بەڵام ژێرزەمینەکەی ئەنتیکەخانەیەکی گەورەیە. لێرە لە ئەنتیکەخانەی هەولێر بە هەزاران پارچە لە کەلوپەلی فۆلکلۆر و کلتوری و مێژووی ناوازە هەیە. خاڵز یونس خاوەنی ئەنتیکەخانەی هەولێر کە بە خاڵسی ئەنتیکە ناسراوە، زیاتر لە 50 ساڵە خەریکی کۆکردنەوەی ئەو کەلوپەلە فۆلکلۆری و مێژوویانەیە کە گزارشت لە مێژوو کلتوری هەولێر و کوردستان و ناوچەکە دەکات. لە تەمەنی منداڵیەوە خولیای کۆکردنەوەی کەلوپەلی کولتوری و فۆلکلۆری و کاری دەستیمە توانیتم خلالی ماوەی ئەوەندە ساڵە کۆمەڵێک شت کۆبکەمەوە لە ماڵەوە دابنم، بەس پاشەوە کە قوتابخانەم تەواو کرد و ئەسکەریم تەواو کرد و توانیم شوێنێکی گچکە پیاکەم، ئەو شتانێ لەوێ هەموو نمایشکەم لە بۆ خەڵکان بێن تەماشا بکەن. ئەو کاتی دیتم ڕەواجی زۆرە، خەڵک زۆر دێتن تەماشای ئەو شتانە دەکا و یعنی خەڵکانکی زۆر سوودمەند دەبوون لەو شتانە داتن. نزیکەی 50 ساڵە من ئەو ئەنتیکەخانەیەمەیە. ئەو کەسانەی سەردانی ئەم ئەنتیکەخانەیە دەکەن زیاتر گەشتیاران و هاوڵاتیانی بیانی و خوێندکارانی ناوەندەکانی خوێندنن. لەگەڵ ئەو هاوڵاتیانەی کارەزووی کەلوپەری فۆلکلۆر و مێژووییان هەیە، بەڵام بچووکی شوێنەکە ڕێگرە تا بە ئاسانی بتوانی تەواوی کەلوپەلەکانی ناو ئەنتیکەخانەکە ببینیت. لێرە بە ملیۆنە پارسە شتمانەیە، خۆی لە 5-6 ملیۆن پارسەش دەدا، چکە زۆر گەورە. ئەوەندە شتە ئێستا دەبینێت لە ژێر ئەو ژێر زەمینەیە بەداخەوە. فی دەی بکە لە ناو کۆگایەک هەیتم ئەو ئەشیانە گەلک زۆر دەتوانم دە مۆزەخانە دە ئەنتیکەخانەی ئەوها بڕازێنمەوە، بەس بەداخەوە شوێنمانە. ئەو 50 ساڵە ئەمن لە ژێر ئەو ئەرزەمە لایەنی پەیوەندیدار بیرەچیان نەکرد بڵێن بابە ئەو 50 ساڵە لە ژێر ئەو خاکای بابینێنەوە سەر خاکی بۆ شتێکی ناشەرعی و ناڕێکبی بە سەدان پارچە ئاردیان دەدەنێ و بیناش دەکەن و پارەشی لە بۆ تەرخان دەکەن. بەس ئێمە مۆرچی ئەو ملەتەی تێدایە، ملەتانی خەڵکی کوردستان، نەک بڵێم بەس تایبەتمەندیە لە بۆ کورد. حتا ئی زمانی جوولەکان کە لەو کوردستانە بە تایبەتی لەو هەولێرە ژیاون، هەموو کەلوپەلەکانیان لێرکوانە پارێزراوە. بە سەدان کتێبی دەستنووسمانەیە لێرە، کتێبخانەیەکی کاملی عبریمە لێرکوانە جوولەکەی هەولێرە، ئی هەولێرە بووینە، تاس و قاب و خشل و زیویان هەموو لێرکوانە پارێزراوە. لە ئەنتیکەخانەی هەولێر بەشێکی زۆری کەلوپەلەکان کڕین و فرۆشتنیان پێوە دەکرێت، بەڵام ئەو بابەتە ناوازە و مێژوویانەی کە مڵکێکی نیشتیمانی و شوێنەواریان هەیە، خاوەنەکەی ئامادە نییە بە هیچ نرخێک بیفرۆشێت، تەنها بۆ جوانی و نمایش لە ئەنتیکەخانەکەی دایناوە.